بۆ چارەسەرکردنی زۆرێک لە کێشەکان کە ئێستا بەرۆکی ژیانی گرتووە لەم هەسارە لە ئێستایا توێژەران پەنا ئەبەنە بەر ئەنجامدانی توێژینەوەکانیان و بابەتەکە وای لێهاتووە کە نەک تەنیا بۆ بابەتە گرنگەکان تەنانەت هەندێک جار بۆ کۆمەڵێک بابەتیش توێژینەوە ئەنجام بدرێت کە لانەیە زۆر لە ئاستی پێویستدا نەبێت یان هەر پێویست نەبێ بەڵام وای لێهاتووە هەنگاوەکان زانستیانەیە و هەوڵەدرێت کە بە ئەنجامدانی توێژینەوەکان لە ڕاستیا ڕێگەچارەی زانستی بۆ کێشەکان بدۆزرێتەوە. لای خۆشمان هەنگاوی زۆر باش هەیە، کۆمەڵێک توێژینەوە هەیە کە تەنانەت توانیویەتی ئاستی سنوورەکان تێپەڕێنێت و لە لاپەڕە و لە پێگە نێودەوڵەتییەکان لە ڕووی زانستییەوە ئەمانە بڵاو بکرێنەوە، ئێمەش ئەمانەوێت لەسەر ئەم هەنگاوانە قسە بکەین، واتا لەسەر توێژینەوەکان و ئەوەی کە توێژینەوەکان لای خۆمان لە ئێستایا چۆن توانیویانە ئەم هەنگاوە ببڕن کە بچنە دەرەوە و هەروەها ئەگەر بە شێوەیەکی گشتی توێژینەوەیەک بیەوێت ئەم بەربڵاویە ئەم ناوبانگە بەدەست بهێنێت ئەبێت چ هەنگاوگەلێکی بۆ بگیرێتە بەر و هەروەها پاڵپشتیەکان بە تایبەت پاڵپشتی مادی لای خۆمان بە چ شێوەیەکە بۆ توێژەران لەسەر ئەم بابەتە دوێن بە میواندارەتی زۆر بەڕێز دکتور شوان ئادەم کە بەڕێزیان مامۆستای زانکۆن. دکتور شوان سڵاوت لێبێ زۆر زۆر بەخێر بێی. سڵاو لە بەڕێزتان زۆر سوپاس. دکتور با لەمەوە دەست پێ بکەین کە توێژینەوەیەک بۆ ئەوەی کە بتوانێت سەرکەوتوو بێت واتا کێشەی پێ چارەسەر بکرێت یەکەم بابەت و یەکەم خاڵ ئەوەیە کە چۆن ئەبێ بابەتەکە هەڵبژێردرێت و دواتر بۆ ئەوەی کە بتوانێت بە شێوەیەکی زانستیانە هەنگاوەکانی بنێت ئەبێ بە چ قۆناغگەڵێکا تێپەڕێت؟ بەڵێ هەر توێژنەوەیەکی زانستی کە ئەنجام ئەدرێ پێویستە لەسەر بنەمای کێشەیەک یا بابەتێک کە جێگەی گرنگی پێدان بێت جێگەی بایەخ بێ توێژنەوەی لەسەر بکرێ ئەو کاتی کە کێشەکەمان دەستنیشان کرد ئامانجەکان دەستنیشانەکەین ئامانج لە ئەنجامدانی ئەو توێژنەوە چییە و پرسیارەکانی توێژنەوە داڕێژین ئەو ئامانجانە چۆن بیخەینە بابی وەکۆڵێ پراکتیکەوە بە دوایەوە ئەگەڕێن بە دوای میتۆدێکی گونجاو بۆ ئەوەی داتای پێویستمان لەسەر ئەو کێشەیە دەستکەوێ و بە دوای ئەوەیە ئەگەڕێن بە دوای میتۆدێک و ڕێبازێکی گونجاوتر بۆ ئەوەی شیکردنەوەی ئەو داتایانە بکەین کە دەستمان کەوتووە و لە کۆتاییشا ئەگەین بە کۆمەڵێ دەرەنجام و ئەم دەرەنجامانە ئەبێ قابیلی جێبەجێ بکردن بن قابیلی ئەوە بن کە تۆ ئەو کێشەی کە هەتە پێی چارەسەر بکەی و ئیشی لەسەر بکەی هەڵبەتە توێژنەوەی زانستی یەکێکە لەو ئیشانەی کە بە تەنها کەسێک ناکرێ ئەگەر بشکرێ ڕەنگە سنووردار بێ و لە شوێنێکی دیاریکراوە بێ، بۆیە زۆرجار توێژنەوەی زانستی بە گرووپ ئەکرێ، بە سەنتەرەکانی توێژنەوە ئەکرێ، بە زانکۆکان ئەکرێ، بە نێوەندە ئەکادیمییەکان ئەکرێ و بەو شوێنانە ئەکرێ کە لە ڕووی مادییەوە support ی ئەکەن، چونکە support ی مادی یەکێکە لە پاڵپشتییە گەورەکان بۆ هەر توێژنەوەیەکی زانستی. ئێمە چەنە بیرۆکەکەمان بەهێز بێ، چەنە کێشەکەمان گەورە بێ، ئەگەر پاڵپشتی دارایی نەبێ، بەڕاستی ناتوانی ئەو توێژنەوەیە بە ئەنجام بگەیەنێ. بۆیە جگە لە جانبە تیۆرییەکەی کە مەفروز وایە ئەو بنەمایانەی یا ئەو ڕێکارانەی کە تۆ دەستنیشانی ئەکەی بۆ ئەوەی بە دوای کێشەیەکا بگەڕێی و هەندێ جار توێژنەوە لەسەر ئەساسی هەبوونی کێشەیەک ئەنجام ئەدرێ هەندێ جار تۆ دۆخێکی نەگۆڕ و چەسپاو هەیە ئەتەوێ بیکەی بە کێشە بۆچی ئاوایە؟ وەکو چی؟ بۆنمونە ئێمە ئەگەر لە کوردستانا زۆر کێش زۆر بابەت هەیە بۆنمونە ئەم دۆخەی کە ئێستا لە کوردستانا هەیە بۆچی لە هەرێمی کوردستان دۆخێکی نەگۆڕە یعنی زۆر گۆڕانکاری گەورە ڕوونایە چ لە ڕووی سیاسیەوە چ لە ڕووی ئابووریەوە چ لە ڕووی کۆمەڵایەتیەوە تۆ هەندێک جار ئەیکەی بە بابەتی توێژینەوەیە بزانی هۆکارەکانی ئەمە چییە پاڵنەرەکانی مانەوەی ئەم دۆخە چەسپاوە چییە لە توێژنەوەدا هەمیشە وەکو چۆن کاتێ نیشانە لە نێچیرێک ئەگری زائیدی با بڵێن ئەو ئامێری کە پێ ڕاوەکەی ئەیخێتە سەر شوێنێکی دیاریکراو لە توێژنەوەشا ئەبێ ئامانجێکی ڕوون و دیاریکراوت هەبێ تۆ بە دوای چیا ئەگەڕێی ئایا بۆ نمونە بە دوای هۆکاری سیاسی ئەگەڕێی بە دوای هۆکاری کۆمەڵایەتی ئەگەڕێی بە دوای هۆکاری ئابووری ئەگەڕێی بۆ ئەوەی بزانی دۆخی نەگۆڕی هەرێمی کوردستان بۆ ئاوایە ئەو کاتەی کە دەستنیشانێک کرد ئەو کاتە ڕێوشوێنی پێویستی بۆ ئەگریتە بەر ئایا بە چ میتۆدێک تۆ بتانی داتا کۆکەیتەوە لەسەر ئەم ئامانجەی کە هاتە ئایا بە ڕێگەی ڕاپێوی واتە پرسیار لە خەڵکی بکەی کۆمەڵی پرسیار و پرسیارنامە دانێی لەوێ وەڵامت دەستکەوێ لە ڕێگەی هەڵسەنگاندنی ئەو دۆخە باوەی کە هەیە. مەسەلەن شیکردنەوەی ناوەڕۆک بکەی بۆ ئەو دۆخە ئینجا sample ێک وەرەگری ئێمە لە هەموو توێژنەوەیەکا ئەبێ کۆمەڵگە و sample ی توێژنەوەمان هەبێ کۆمەڵگەی توێژنەوە بۆ نمونە کۆمەڵگەی توێژنەوەکەمان هەرێمی کوردستانە هەرێمی کوردستان ئی وردیەکەی تۆ ئایا لە ڕووی دەستوریە مەبەست لە کوێ بۆ نمونە ئێمە بەپێی دەستور سێ پارێزگامان هەیە، سلێمانی، هەولێر، دهۆک، بەڵام ئێیتە سەر واقع بۆ نمونە ئێمە پارێزگایەکی دیکەشمان هەیە ناوی هەڵەبجەیە، چوار ئیدارەی سەربەخۆمان هەیە، ئایا ئەمانە هەمووی ئەچنە چوارچێوەی کۆمەڵگەی توێژنەوەکەتەوە یان نا؟ تۆ ئەبێ هەموو ئەمانە لەبەرچاو بگری. ئینجا ئایا تۆ ئەتوانی دەرەقەتی ئەم کۆمەڵگەی توێژنەوە بیت کە ئەم چوار پارێزگا و چوار ئیدارە سەربەخۆیە؟ نەخێر ناتوانی. کەواتە ئێی چی ئەکەی؟ نمونەیەکیان لێ وەرەگری. بۆ نمونە لە پارێزگای هەڵەبجە نمونەیەک، لە هەولێر نمونەیەک، لە سلێمانی، لە هەڵەبجە، لە ئیدارە سەربەخۆکان نمونەیان وەرەگری دوایی تەعمیمی ئەکەی بەسەر ئەو کێشەیە یا ئەو بابەتەی کە تۆ دەستنیشانێ کردووە. بەڵێ دکتۆر بەڕێزت ئاماژەت بەوە کرد کە تەوەرێک دیاریەکەین یان کێشەیەک هەیە یان دۆخێکی نەگۆڕ هەیە پێویست بەوەکە کە توێژینەوەیەکی لەسەر بکرێت تاکو ئەم دۆخە چەق بەستووە گۆڕانکاری تیا بکرێت. توێژەرانی کورد تا چەند گرنگی بەوە ئەیەن کە چارەسەر لە توێژینەوەکەیانا هەبێت و دوایی ئەنجام بدرێت کە بەڕێزت ئاماژەت بۆ کرد پێویستە چارەسەرێک دابێنین کە پێویستە ئەنجام بدرێت توێژەرانی کورد تەنها توێژینەوەکە ئەکەن و دائەنرێت یان هەوڵی ئەو چارەسەرەش ئەیەن؟ توێژەرانی کورد خەونی ئەوەیان هەیە کە ئیش بە دەرەنجامی توێژینەوەکانیان بکرێت ئێمە ساڵانە ئەزانین لە زانکۆکانی هەرێمی کوردستان تا ئێستا نزیکەی 38 زانکۆی حکومی و ئەهلیمان هەیە ئەم زانکۆیانە ساڵانە سەدان خوێندکار تیا دەرەچن لە ئاستی بەکالۆرۆس و لە ئاستی دبلۆمی دوو ساڵە و یەک ساڵە و ئەوە جگە لەوەی کە ماسەر و دکتۆرا هەیە ئەمانە هەمووی توێژینەوە ئەکەن ئەم توێژنەوانەش بەڕاستی هەمووی کۆمەڵێ نەتایج بەدەست دێنێ بەڵام چەنە ئیش بەم نەتایجانە ئەکرێ ئەوە گرنگە. لە کوردستانە بەداخەوە ئیش توێژنەوە خۆی ئەبێ کولتوورە یانی لە کۆمەڵگەی کوردی توێژینەوەکردن پشتبەستن بە دەرەنجامی توێژینەوە نەبووە بە کولتوور. بۆیە کە نەبوو بە کولتوور ئەو توێژنەوانەی کە ئەکرێ وەکو ڕۆتینی لێ هاتووە. ساڵانە بۆ نموونە من خوێندکارێکم لەبەرئەوەی فەرز کراوە بەسەرما یەکێ لە مادەکانم ئەوەیە کە توێژنەوەی دەرچوون پێشکەش بکەم. کە ڕەنگە خۆی حەزێکی بۆی نەبێ. خۆم حەزێکم بۆی نەبێ. بۆیە توێژینەوەکە کە بەشێکی زۆریان copy paste ە لەم سەرچاوە لەو سەرچاوە وەرگری هیچ داهێنانێکی خۆمی تیا نییە. یەکێ لە خاڵە جیاکەرەوەکانی توێژینەوەی ئەوەی کە لە کوردستان ئەکرێ بە بەراورد لە توێژینەوەی دەرەوە ئەوەیە توێژینەوەکانی کوردستان مەسەلەن هەزەکەی داهێنانی تیا نییە هەزەکەی زۆرتر تەوسیقی مەعلومات دەکرێ. یانی ئەم مەعلوماتی لەوێ هێناوە لێرە کۆی کردۆتەوە لەگەڵ دوانی ترا لێکی ئەیات و تەنها شتێکی کۆکردنەوەیەتی و تەنها دانانیەتی. کۆکردنەوە و paste کردن و ئەوانەیە یانی داهێنانێک نابینی لە توێژنەوەکەیا بۆ نمونە ئێمە لەم ڕۆژانەیە نەخۆشخانەی هیوا لە سلێمانی ئامارێکی بڵاو کردەوە کە ڕۆژانە چەند کەس سەردانیان ئەکا چەند کەس وەکۆڵێ پشکنینی بۆ ئەکرێ ساڵانە چەند کەس بۆی شێرپەنجەوە لە هەرێمی کوردستانا ئەمرێ مەسەلەن دوو توێژینەوەی مەعقولمان نییە کە چارەسەری ئەم دۆخە بکا بۆچی ڕێژەی شێرپەنجە لە هەرێمی کوردستان لەم ساڵانەی دواییە زیا بووە. باشە دکتۆر ئێستا ڕەنگە ئێمە جەنابت توێژنەوەشمان هەبێ ئاماژەت بەوە بەڵام کرد دەرەنجامەکەی مەسەلەن ئیشی پێ ناکرێن. بەڵێ. خوێندکارمان هەیە ئێستا ئەیەوێت تەنیا بڕوانامەکەی بەدەست بهێنێت بۆیە دەست ئەکات بەم بەڵێ. کۆکردنەوەیە بەڵام ئێمە کەسانێکیشمان هەیە هەر وەکو توێژەر مامۆستای زانکۆن واتە ئەگەر هەنگاوێکی وا بنێن هەر بۆ ئیشەکە خۆشیان و بۆ سیڤی بەڵێ. خۆشیان باش بۆ هەنگاوی وا لەو جۆرە نیە بۆ نمونە هەر بۆ هەنگاوەکان نەخۆشخانەی نراون هیوا. ئەوە نەبێ کە ئێمە هەنگاومان نەبێ هەنگاوی زۆر باش ناوە هەم لە ئاستی نێوخۆییە هەم لە ئاستی ئیقلیمیە هەمە لە ئاستی نێودەوڵەتیە تۆ ئەگەر search ێ بکەی بەناو ماڵپەڕی زانکۆکانی هەرێمی کوردستانە چەندین توێژەریان هەیە کە لە کۆنفرانسە نێودەوڵەتەکانە بەشداری ئەکەن و لە ناوخۆی کوردستانە کۆنفرانسی جیاواز جیاواز ڕێگەخرێ بۆ خستنە ڕووی دەرەنجامی توێژنەوەکان بەڵام گرفتی گەورە ئەوەیە لە کوردستانە ئێمە پاڵپشتێکی بەهێزی توێژنەوەمان نییە لەبەرەوەی هەرێمی کوردستان وەکو وتم باوەڕی بەوە نییە کە توێژینەوە گۆڕانکاری تیا بکە ئێمە لە کوردستانە زۆرتر بە مەزاجی شەکەین ینی بە توێژنەوە ئیش ناکەین بە دەرەنجامی توێژنەوەکان ئیش ناکەین بۆ نمونە بیێنە بەرچاو ئەم کەناڵەی ئێوە پێویستی بە گۆڕانکارییە. بەڕێوبەری کەناڵەکەی ئێت خۆی لەسەر ئەساسی میزاجی خۆی لەسەر ئەساسی ئەوەی کە پێی باشە ئەوەی سیاسەتی میدیایی کەناڵەکە ئەیخوازێ هەندێک گۆڕانکاری ئەکا واتە نایە لە دەرەنجامی توێژینەوەیەکی مەیدانی بۆ نمونە لەسەر ئەم بەرنامەی بەڕێز ئیدامە بە مانەوەی با یاخود بیوەستێنێ یا گۆڕانکاری تیا بکا. ئەوە میزاجی شەخسی با بڵێین خاوەنی کەناڵەکەیە، بەڕێوەبەرانی کەناڵەکەیە. ئەمە تەعمیم بووە بۆ حکوومەتداری، بۆ دەوڵەتداری، بۆ هەم لە ڕووی سیاسیەوە هەم لە ڕووی ئابووری لە ڕووی کۆمەڵ. کۆمەڵایەتیەوە. بۆ نموونە کاکە تۆ دکتۆر با لای ئێمە ئێمە پرسیاری ئەوە حکوومەت بکەین. بەپێی پێویست داوا ناکا توێژەر ئیشی بۆ بکا یان توێژەر لەسەر بابەتێ لەبەرئەوەی توێژینەکە. جورئەت ناکا ئەو داوایە بکا. حکوومەتی هەرێمی کوردستان ئەگەر سەڕیح بین جورئەت ناکا ئەو داوایە بکا. بۆ؟ لەبەرئەوەی ئەگەر ئەو داوایەی کرد ئەبێ بودجەی بۆ تەرخان کا. ئێمە حکوومەتی هەرێمی کوردستان لە ڕێگەی وەزارەتی خوێندنی باڵا و توێژنەوەی زانستی لەم ساڵانەی دوایە ئەنجوومەنی نیشتیمانی بۆ توێژنەوەی زانستی دامەزران بەڵام توانی تەنها یەک جار یەک جار ئیعلانی ئەوە بکا لەو بوارانەی کە مەبەستێتی توێژینەوە بکرێ و fund ی کرد بۆ یەک جار یانی لەو ساڵەوەی کە دامەزراوە تاوەکو ئێستا یەک جار کردوێتی بۆ لەبەرئەوەی قەیرانی دارایی هەبووە توێژینەوەش بەڕاستی بە سوپاس ناکرێ بە دەستخۆشی ناکرێ پێویستی بە جانبێکی باشی دارایە و ئەبێ ساڵانە لە بودجەیا بۆی تەرخان کەین ئێمە گرفتی گەورەمان ئەوەیە هەرێمی کوردستان بۆ چەند ساڵێک شەش ساڵ بۆ حەوت ساڵە ئەسڵەن هەر بودجەی نییە یانی ئەوەشی کە دایەکرێ دیسان بە میزاجی سەرۆک وەزیران و وەزیر و بەڕێوبەری گشتی و ئەوانەیە تەحەکوم ئەکرێ بە شتەکانەوە من کە ئەڵێم پلان نییە مەبەستم ئەوەیە لە ئاستی نیشتیمانیە بۆ نمونە حکوومەت یا دەوڵەت بودجەیەکی ساڵانەی نییە بۆ توێژینەوەی زانستی چونکە تۆ کە پلانت هەبوو بودجەی بۆ تەرخانەکەی کە بودجە بۆ تەرخان کرد ئەو کاتە سێکتەرە گرنگەکان دەستنیشانەکەی مەسەلەن لە چ بوارێکا من پێویستم بە توێژینەوەیە؟ هەندێک بوار هەیە ڕەنگە ئێستا هەرێمی کوردستان پێویستی بە توێژینەوە نەبێ. بۆیە ئەوە حکوومەتە، ئەوە سیستمی سیاسییە تەحەکوم بەوە ئەکات چ چ پێوەرێک دانێ بۆ توێژینەوەکان و چ بوارێک هەڵبژێرێ بۆ ئەوەی توێژینەوەی زانستی تیا بکرێ و لە کوێیا پێویستی پێوێتی. ئێمە ئەزانین ئەگەر ئێستا هەرێمی کوردستان وەرگرە وەکو sample ێک وەکو نموزەجێک یانی کونوکەلەبەری زۆر زۆرە بۆی توێژینەوەی لەسەر بکرێ بەڵام ئایا دەسەڵاتی ڕەسمی هاتووە ئەم کون و کەلەبەرانە بکا بە بابەتێک بۆ ئەوی توێژنەوەی زانستی لەسەر بکرێ؟ هەندێک ئایا لەم حکوومەت یا بابەتانەمان. وەزارەتی خوێندنی باڵا هاتووە داوا لە زانکۆکان بکا زەحمەت نەبێ با 2023 تەرکیزمان بۆ نموونە لەسەر ئەم تەوەرە بێ توێژنەوەکانتان با لەم مەجالەیا بێ و بەرامبەر ئەمەش من بۆ نموونە ئەمساڵ یەک ملیۆن دۆلار تەرخان ئەکەم بۆ توێژنەوەی زانستی. باشە ئایا دکتۆر هیچ لە پاڵ پێوەرێک دانراوە؟ کێشە مادیەکان کە کێشەیەکی زۆر زۆر گەورەی وادیارە لەبەردەم بەڵێ. توێژینەوەکان و ئاستەنگێکە نایەڵێ هەنگاوەکان وەکو خۆی بنرێت بەڵام ئێمە هەندێک بابەت و با بڵێین مەوزوعیش هەیە لە ئاستی نێودەوڵەتیە ئەکرێت کاری لەسەر بەڵێ. بکرێت وەکو بۆ نمونە بابەتی ژینگە بەڵێ. و تەنانەت تۆ لە گۆڕانکاری دەرەوەی وڵات کەشوهەوا. بودجەی بۆ ڕابکێشیت ئایا هیچ هەنگاوێکی لەم جۆرە هەیە لای خۆمان؟ هۆی ئەوەی کە وای کردووە ئێستا توێژینەوە لە کوردستانا بەردەوام بێ ئەو fund ە نێودەوڵەتانەیە ئەمانە لە ئاستی کوردستانا ئەگەر دقەت بەی زۆربەی سەنتەرەکانی توێژینەوەی زانکۆکان پوکاونەتەوە ئیشان پێ نەکرێ بۆ لەبەرئەوەی پاڵپشتی داراییان نییە بەڵام ئەوەی کە توێژەرانی کورد وەک وەڵێ تەشجیعەکە ئەو fund ە نێودەوڵەتانەیە کە لە ئاستی دنیایا هەیە بۆ بوارە جیاوازەکان بۆ نمونە ئێستا کێشەی گەورەمان هەیە لە گۆڕانی کەشوهەوا ئەوەی کە پێڵن climate change ساڵانە fund دەکرێ ینی بۆ توێژنەوە لە ئاستی جیهانە بۆ نمونە لە بواری ئابووریا هەمانە بۆ ئەو داکشان و هەڵکشانەی لە ئاستی نرخی دراوەکان و ئەوانەیان ڕێکرێت ساڵانە بۆ نمونە fund مان هەیە لە مەجالی وزەیە، وزە نوێکان، گۆڕانکارییەکان، لە مەجالی تەکنەلۆژیایە، لە مەجالی بایۆلۆجیایە، لە زانستە پراکتیکیەکانە، ئەوانە بە بەردەوامی بەڵێ fund ی نێودەوڵەتی هەیە و ئیش لەسەر ئەکرێ، بەڵام ئەویش بە کۆمەڵێ مەرج و پێوەر و کێبرکێیەکی زۆر توند بەدەست دێنرێ، بەڵام ئەوە نییە تا ئێستا بەدەست نەهێنرابێ، بگرە بەشێکی زۆری زانکۆکان لە ڕێگەی توێژەرە چالاکیەکانیانەوە توانیویانە مەسەلەن fund ی زۆر باشی نێودەوڵەتی بەدەست بێنن و ئێستا وایان کردووە زانکۆکانی هەرێمی کوردستان تەبعەن هەموویان نا بەشێک لە زانکۆکان کە توێژەری چالاکی هەیە چوونەتە سەر نەخشەی توێژنەوەی زانستی لە ئاستی دنیایە و partner ن هاوبەشن لەگەڵ زانکۆ نێودەوڵەتەکانی بەریتانیا، ئەمریکا، فەرەنسا، ئوسترالیا ئەوانە ئەو هەوڵانەش هەیە کە ناکرێ وەک وەڵێ کەم و نادیدە بگیرێن، بەڵام ئەم هەوڵانە لە ئاستی تاکەکەسییە، بۆ نموونە من توێژەرێکم، خۆم حەزم لە توێژینەوەیە، بەدواداچوونەکەم، یا ڕەنگە مەسەلەن بواری خوێندنەکەم لە یەکێ لەو وڵاتانەیا بووبێ، دکتۆراکەم، ماستەرەکەم لەوێ تەواو کردووە، توانیومە لینکەکە بپارێزم لەگەڵ زانکۆکەیا، بۆیە بەدوایا چووم و توانیومە fund بەدەست بێنم، بەڵام ئەمانە پێویستی بە پلانی نیشتیمانییە، حکوومەت بیکا، بۆ نموونە حکوومەتی هەرێم تەنسیق لەگەڵ سەنتەرە کانی توێژینەوەی دنیایا بکا، لەگەڵ زانکۆ نێودەوڵەتەکانا بکا، لەگەڵ ئەو ڕێکخراو و نێوەندانەیا بکا کە fund دەکەن و وەزارەتی بۆ نموونە خوێندنی باڵا هەندێ هینی هەیە، محاولاتی هەیە لەگەڵ وڵاتەکانی وەکو هەنگاریا، وەکو ڕووسیا، وەکو مالیزیا، وەکو بەریتانیا، ئەمریکا ئەمانە هەیە، بەڵام بچووک و سنووردارن و لە بوارێکی دیاریکراوایە، ئەو بوارانە نین بە. با بڵێین هەرێمی کوردستان پێویستیەتی. بەڵێ دکتۆر بۆ نمونە کەواتە ئێستا ئێمە ئەتوانین بەڵێ. قەیرانێکی گەورەمان هەیە قەیرانی داراییە موچەیە مەسەلەن دە توێژنەوی باشمان نییە بۆچی ئەم قەیرانە سەرەڵەیە بۆچی باشە. ساڵانە تازە ئەبێتەوە ئەی نەتایجەکانی چییە بۆ گوێ لە نەتایجەکان ناگیرێ؟ بەڵێ دکتۆر کەواتە پەیوەندیەکی باش لە نێوان حکومەتی هەرێم یان وەزارەتەکان پەیوەندی وەزارەتە پەیوەندیدارەکان لەگەڵ ناوەندەکانی توێژینەوەیان هەبێ ئەتوانێت چارەسەرێک بۆ هەندێک لەو کێشانە بدۆزرێتەوە چارەسەری بۆ منە دۆخی دارایی کە بەڕێزتان باستان کرد یان دابەشکردنی مووچە یان کێشەی ڕێگاوبان یان کێشەی ژینگە وەکو هاوکارم سەحەر باسی کرد ئەم پەیوەندییە چۆن دروست دەبێت توێژەران بۆ داوا ناکەن لە حکومەت؟ هەردوو لایەنەکە هەیە هەم توێژەران داوایان کردووە هەم حکوومەتیش داوای کردووە بەس ناڵێم ئەمە نەبووەتە پلانێکی نیشتیمانی گشتگیر یانی ئەو ئەم پلانە چۆن دەست پێکات چۆن دەست پێ بکرێت؟ ناڵێم ئەبێ ببێتە بەشێک لە کارنامەی حکوومەت وەکو چۆن کە کابینەیەکی تازەی حکوومەت دروست ئەبێ، ئەبێ یەکێ لە کارنامەکانی ئەوە بێ ئیعتیماد کردن یا پشت بەستن بە توێژینەوەی زانستی و دەرەنجامەکانی بێ. ئێمە نیمانە. بڕۆ سیاسەتی حکوومەتی هەرێمی کوردستان بۆ نموونە ئەم کابینەیە بخوێنە شتێکی نییە تیا نییە ناوی توێژینەوەی زانستی بێ. شتێکی تیا نییە مەسەلەن ئیش لەسەر چەسپاندن و پەرەپێدانی کولتوری توێژینەوەی زانستی بکا. شتێکی تیا نییە بۆ نموونە بودجەیەکی ساڵانەی تەرخانکراو هەبێ بۆ توێژینەوەی زانستی. بڕۆ لە سەرۆکی حکوومەتەوە بپرسە تاوەکو سەرۆکی زانکۆکان تاوەکو وەزیرەکان هیچ لە هیچ هینێکیان نییە شوێنێکی هیچ تری بودجەیەکیان دنیایا هەیە کە بەبێ پلان بەبێ نەخێر نییە. لە هیچ شوێنێک ئەنجامدانی توێژینەوە کوردست لەسەر کێشەکان کار بکرێت؟ کوردستان تەسەورەکەم بێ نموونەترین وەکۆڵێ ژینگە بێ یا هەرێم بێ کە هیچ پلان و پرۆژە و پرۆگرامێکی نییە بۆ توێژنەوەی زانستی و هیچ کارنامەیەکی نییە بۆ ئەوی پشت بە توێژنەوەی زانستی ببەستێ و پشت بە دەرەنجامەکانی ببەستێ. یانی بەداخەوە هەندێ جار کە ئەگاتە ئەوەی کێشەی زۆر گەورە هەیە، پێویستی بە توێژنەوە هەیە، پێویستی بە وەرگرتنی ڕێی خەڵکی هەیە، پێویستی بە شیکردنەوەی زۆر داتا هەیە کە لەبەردەستایە، بەڵام حکوومەت نایە پشت بە توێژنەوە زانستیەکان بکەین. ڕەنگە توێژنەوەی زانستیشمان هەبێت لەو مەجالە. بۆ نمونە ئەم قەیرانە دارایانەی هەیە لە ئاستی تاکەکەسیە، لە ئاستی مەسەلەن زانکۆیەک سەنتەرێکی توێژنەوە درکی پێکردووە و ئیشیشی بۆ کردووە و توێژنەوەی زانستیشی بەرهەم هێناوە، چ لە ئاستی لە گۆڤارە زانستیەکانی ناوخۆی کوردستانا بڵاوی کردووەتەوە، چ لە گۆڤارە زانستە نێودەوڵەتەکانیشا بڵاو کردووەتەوە. هەندێک جار پێشنیاز و ڕاسپاردەی زۆر باشیشی کردووە، بەڵام کە یەتە سەر ئەوەی حکوومەت مەسەلەن چارەسەری قەیرانێ بکا، بۆ نموونە ئەونەی ئیعتیماد دەکاتە سەر چارەسەرێکی ئەمنی، ئەونەی ئیعتیماد ناکاتە سەر چارەسەرێکی زانستی، ئەونەی ئیعتیماد دەکاتە سەر چارەسەرێکی سیاسی بۆ وەکۆڵێ کەمکردنەوەی کاریگەرییەکانی دۆخێکی نەخوازراو، ئەونە ئیعتیماد یان ناکاتە سەر. چارەسەرێکی سەرەتایی نەک چارەسەرێکی هەنووکەیی. بەڵێ، یانی بۆ هەردوو بارەکەی، یانی ئەونەی با بڵێین ئێمە ڕوئیایەکی سیاسی ئەمنیمان هەیە بۆ چارەسەرکردنی کێشەکانی کە لە ناوخۆی هەرێمی کوردستان هەیە، ئەونە ڕوئیایەکی زانستیمان نییە بۆ چارەسەرکردنی کێشەکانمان. ئەنجا ئەمە ڕەنگی یاوەتەوە لە هەموو سێکتەرەکانە، لە کەرتی تایبەتە، لە کەرتی حکوومییە. بۆ نموونە ئەگەر بێینە سەر کەرتی تایبەت، لە کەرتی تایبەتە تا ڕادەیە باشترە، بۆ؟ لەبەرئەوەی ئەمان پارتنەری بۆ نموونە کۆمپانیایەکی نێودەوڵەتین، کەرتی تایبەتی نێودەوڵەتین، ئەوان بەشێکە لە کولتوری خۆیان یانی بڕۆ تۆ هەر کۆمپانیایەک دۆزیتەوە ساڵانە بودجەیەکی تەرخان کردووە بۆ توێژنەوەی زانستی هەتا مەسەلەن هینی هەیە باڵێن fellowship ی هەیە ئەوەی کە چۆن من پێویستم بە تۆیە کە توێژەرێکی زانستی باشی ئەمەوێ وەکو کۆمپانیاکەم support ی تۆ بکەم کێشەیەکم هەیە لە ناو کۆمپانیا support ی تۆکەم بڕۆ ماستەرێک بخوێنە بڕۆ دکتۆرایە بخوێنە ئەم کێشەی کۆمپانیاکەم بۆ حەلکە نەتایجەکانت بێنەوە بۆ ئەوەی من کۆمپانیاکەم ئیشی لەسەر بکەم بەڵام ئەم کولتورە نییە لە کوردستانە مەسەلەن لە کەرتی تایبەتە لە کەرتی گشتیە دەیان کێشە هەیە بەڵام support نییە بۆ ئەوە بۆ نمونە ئێمە لەو ساڵانەی دوایە پرۆژەیەکە بوو بناوی تواناسازی نیشتیمانی کە بەشێکی زۆری ئەوانەی کە زیرەک بوون و لە خوێندکارە یەکەمەکان بوون نێردانە دەرەوە بەڵام ئەمانە هاتنەوە بەبێ ئەوەی سوودیان لێ وەربگیرێ. یانی تۆ سەرمایەت لە مەجالێکا خستە گەڕ بەبێ ئەوەی مەسەلەن ئامانجەکەتی پێ تەحقیق بکەی. بەشێکی زۆری ئەوانەی کە گەڕانەوە مەسەلەن ئێستا لە شوێنی لاتەریکا ئیشەکەن. لەو شوێنە ئیش ناکەن کە مەسەلەن ئامانجی حکوومەت بوو. بۆ نموونە حکوومەت کاتێک کە پلانەکەی دانا پێنج زانکۆی تازەی کردەوە لە کوردستانا پێنج زانکۆی تازەی کردەوە ئامانجی ئەوە بوو ئەمانە کە ئەچنە دەرەوە ببن بە سەرچاوەی مرۆیی ببن بە وانەبێژ ببن بە توێژەری باش بۆ ئەم زانکۆیان بەڵام بەشێکی زۆری ئەوانەی هاتنەوە چوونەوە زانکۆ کۆنەکان نەچوون بۆ زانکۆ تازەکان کەواتە حکوومەت سەرکەوتوو نەبوو لەوەی ئەو پلانەی کە داینا تاقیقی بکا. دوو، ئەمانەی کە هاتنەوە دنیایان بینیوە، کولتوری جیاواز جیاوازیان بینیوە، کولتوری خۆراوایان بینیوە، کولتوری ئەوروپیان بینیوە، بە تەئکید تێکەڵاویان لەگەڵ خەڵکیا، ئێ بەشێک لە culture و لە کولتوری ئەو وڵاتانەیان هێناوە، مەفروز وابوو ئەمانە. بهاتنایە و لە سێکتەری جیاوازە لە ئاستی بەرپرسارەتیا بوونە بەڵام هێنرا خرانەوە ژێر دەستی ئەوانەی کە لێرە بوون یانی ئۆتۆماتیکلی عەینی وەکۆڵێ عەینی ڕوئیا و عەینی سیاسەت و عەینی عەقڵیەت و عەینی بیرکردنەوە تەحەکومی بەم کەسانەوە کرد ئەم کەسانەش فی سەبیلی ئەوی بمێننەوە بەردەوامی بە خۆیان ناچار بوون بکەونەوە ژێر تاسیراتی ئەو کولتوورە کۆنەی کە ڕازی بن بە لە هەیە لە سیستەمەکە. کاتێکا مەفروز وابوو مەسەلەن تۆ حکوومەت کە پلانی هەبوو ئەم عەقڵە تازانە بێنێتەوە بۆی تەغیرات لە شێوازی بەڕێوەبردن لە شێوازی توێژینەوە لە شێوازی گەڕان بە دوای داتا و دۆزینەوەی کێشەکانم دۆزێ بەڵام نەبوو. باشە دکتۆر زۆر زۆر سپاست ئەکەین بەداخەوە بەربەست وا دیارە زۆرە بۆ توێژەرانی ئێمە و بۆ هەروەها ئەوەی کە پردێک دروست بکرێت لە نێوان توێژەرانی ئێمە و کێشەکان بۆی کە چارەسەر بکرێت بە شێوەیەکی زانستیانە و هەموومان هەروامان لاتوە هیوا خوازین کە ئیشەڵا دۆخەکە باشتر بێت و هیواکانمان ئیشەڵا کە بەڕاستی بەدیش بێت زۆر بەخێراتنی بەڕێزت ئەکەین. زۆر بەخێر بێیت.